ئەم ڕۆژی ساڵی تازەیە نەورۆزە هاتەوە جێژنێکی کۆنی کووردا بەخۆشی و بەهاتەوە جێژنێکی کۆنی کووردا بەخۆشی و بەهاتەوە وا ڕۆژ هەڵات لە بەندەنی بەرزی وڵاتەوە وا ڕۆژ هەڵات لە بەندەنی بەرزی وڵاتەوە خوێنی شەهیدە ڕەوگەزی زەرد شەفەق شەوقەداتەوە هەم ڕۆژی ساڵی تازەیە نەورۆزە هاتەوە جێژنێکی کۆنی کووردا بە خۆشی و بەهاتەوە پێنایی بۆ شەهیدی وەتەن شیوەن و گرین پێنایێ بۆ شەهیدی وەتەن شیوەن و گرین نامرن ئەوانەوە لە دڵی میللەتا دەژین ئەم ڕۆژی ساڵی تازەیە نەورۆزە هاتەوە جێژنێکی کۆنی کووردا بە خۆشی و بەهاتەوە چەند ساڵ گوڵی هیوای ئێمە بێ پەسپ و تاک و پار خوێنی لاوەکان بوو گوڵی ئاڵی نێو بەهارم ڕۆژی ساڵی تازەیە نەورۆزە هاتەوە جێژنێکی کۆنی کووردا بە خۆشی و بەهاتەوە تا ئێستا ڕووی نەداوە لە تاریخی میللەتان تا ئێستا ڕووی نەداوە لە تاریخی میللەتان قەڵغانی گوللە سینگی کچان دێ لە هەڵمەتایە هەم ڕۆژی ساڵی تازەیە نەورۆزە هاتەوە جێژنێکی کۆنی کووردا بە خۆشی و بەهاتەوە.